جانێ معدنی شەرعی مەتین، مەفتەنی صدق و سەداقەت، مەسکەنی علم و یەقین. ئاوی سارد و صاف و خۆشە، عینی ئاوی کەوسەرە، میوەجاتی زۆر بەتامە، مزرە بەعزێکی شیرین. باغ و بێستانی لە هەر لا بێت و گەر سەیری بکەی، سێبەری دار و درەختی جەنەتی سەر ڕووی زەمین. بۆنی باغ و گڵوە نەوشەی میسک و عنبەر دێتە لام، جاوەرە توخوا سەعاتێ با لە دەوری دانیشین. شێخەکان گشتیان لە هیران عومری خۆیان بردەسەر، بوون بە شێخ و جا لە جێگەی باوکیان بوون جێنشین. کاک مەلاسانی لە ڕیزی هەشتەمین تەسجیل کرا، وا بە ئەمری شاهی بەغدا بوو بە شێخی پۆستنشین. ئەی خەزان خزمەت کە بۆ خۆت، تەکیە زۆر سوودی هەیە، هەر بە خزمەت سوودەبینی، نەک بەبێ ئیش دانیشین. دەم خۆش کاک حەمیدگیان. زۆر سوپاس. ئازیزانی قەلەندەرخانە سڵاو، خۆشحاڵین لە دیمانەی کینۆی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم کاک حەمیدوانەی لە باخچە جوانەکەی تەلەڤیزیۆنی کوردستان 24 بە ئێوەی ئازیز و خۆشەویست ئاشنا دەبینەوە. ئەمڕۆ باس لە شاعیرێکی بنەماڵی کاکی هیرانەکەین کە یەکێکە لە بنەماڵە ناودارەکانی کوردستان کە خاوەن پێگەیەکی ئاینی و کۆمەڵایەتی و نیشتیمانی خۆیانن و هەزاران موریدیان پەروەردە کردووە. بۆ باسکردن لە شێعرەکانی خەزان کە شێخ جونەیدی سافی هیرانیەکە، زۆر بەڕێز کاک هاوتا نەوزاد جونەید میوانی بەرنامەکەمانە کە شاعیر باپیری بەڕێزیانەکە. بەخێر بێی کاک هاوتا. زۆر سپاس. زۆر سپاس. کاکڕوان بە ئەو دەجوانەکەی و بە ئاوازە شیرینەکانی هاوکارمانە بێ لە بەرنامەی قەلەندەرخانە. بەخێر بێی کاکڕوانگیان. بێگومان لەگەڵ هاوکارم کاک حەمید. کاک هاوتاگیان، ئەکرێت خەزان بە ئێمە و بە بینەرانی قەلەندەرخانە بناسێنیت. دەستپێک سپاس بۆ تۆ خات و خەندەی عزیز. زۆر سپاس. سپاس کاک حەمیدجان، سپاس بۆ کەناڵی کوردستان 24 و بە تایبەت ستافی بەرنامە جوانەکەی قەلەندەرخانە. ڕێز و حورمەتیشم بۆ بینەرانی قەدرگران. بە باشی دەزانم بەر لەوەی بە پوختەیەک لە باسکردنی ژیانیدا خەزانتان پێ بناسێنم، کەمێک وەسفی هیرانتان بۆ بکەم. تەبیعی هیران ناوچەیەکە سروشتێکی لە خۆی گرتووە لێوان لێوە لە جوانی و تەرجیە لە پاچی. هەر چواروەرزەکەی هیران تێڕەنگ و پڕگەشن بەڕاستی. ئەمە وای کردووە مرۆڤ لەو ناوچەیەدا بە دەروونێکی ئارامتر و بە تەندروستێکی باشترەوە هەناسە بدات و ژیان بکات. لە هیران وەک ئاماژەت پێدا بنەماڵەیەک هەیە بە ناوی بنەماڵەی کاچی هیران. ئەم بنەماڵەیە تەچەکەیان بە درێژایی مێژوو ئێستاشی لەگەڵدا بێت. بەردەوام قۆناغێک بووە بۆ خزمەتی کوردایەتی و لانەیەک بووە بۆ شۆڕژگێڕان و هەروەها مەنزڵێک بووە بۆ ئاین پەروەران و بەردەوامیش شوێنێک بووە و کە تیایدا فێرگەیەک بووە بۆ کەسانی ڕۆشنبیر و ئەدیب دۆستان و شاعیران و خوێندەواران. ئیدی خەزان لەم ناوچەیەدا چاوی بە دنیا هەڵەهێناوە و لەم تەچێشدا پەروەردە. دیارە و شارێک کاک حەمیدیش بۆی خوێنینەوە لە پێشێکی بەرنامەکەیە زۆر بە جوانی خەزان لەوێ باسی ئەو سروشتە جوانەی تاکید بە تاکید لەبەر هەر لەو ناوچەیەدا ژیاوە کە چاوی هەڵبڕیوە ئەم سروشتە جوانەی بینیوە ئیتر بەردەوام ئەمە کردووە ئەو ئیلهامە جوانەی بۆ بێ. خەزان ناوی تەواوی شێخ جونەید کوڕی کاک مستەفا سافی هیرانی، کوڕی کاک عەبدوڵڵای ثانی لە نەوەی شێخ سولێمان میری سۆرە، واتە شەشەمین کوڕی گەورە شاعیری کورد سافی هیرانیە و داکیشی زێباخانی کچی شێخ عەبدولکەریمی سەید ئەحمەدی بەرزنجی وە. لە ساڵی 1924 لەدایک بووە. سەرەتاکانی خوێندنی لەگەڵ ئامۆزای مەلا عەبدولجەبار
کە کەسێکی زۆر نزیک و دۆستێکی ئازیزی خۆی بووە بەیەکەوە لە حوزرەدا خوێندویانە و کتێبە سەرەتایەکانی مەلاتیان تەواو کردووە. بەڵام بەداخەوە بەهۆی ئەوەی مەلا عەبدولجەبار لە ناکاو وفات دەکات ئەمە شێخ زونێد تووشی بارودۆخێکی ناهموار و گرفتاریشی زۆر دەکات. تاوە لێ دەست سەرنجام بۆ هۆیەوە واز لە خوێندن دەهێنێ و لە خوێندندا دەبڕێت بەداخەوە. شێخ زونێد لە ساڵی 1950 لەگەڵ خەدیزەخانی کچی حاجی ڕەسوول خۆشنا و هاوسەرگیری پێک دەهێنێت. بەرهەمی ئەو هاوسەرگیریشان 5 کوڕ و 2 کچ دەبێت بە ناوەکانی شێخ نەوزاد و شێخ زیاد و شێخ نیهاد و شێخ سەفین و شێخ دلێر. شێخ نەوزاد بەڵێ باوکمە وەروە کچەکانیشی پەخشان خان و درەخشان خان. لە ساڵی 1953 واتە دوای 2 ساڵ لە هاوسەرگیریەکەی ماڵەکەی لە هیرانەوە دەگوازێتەوە بەرەو گەڕەکی خانەقای شاری هەولێر. ئیتر لەوێژ وەکو کەسایەتێکی دیاری بنەماڵی کاچی ئیران دەناسرێت و بە گفت و لفتە شیرینەکەی و بە پەیوەندی کۆمەڵایەتیە بەهێزەکەی و هەروە بە تەقوا و ئیمانداریەکەی و ئیلتزامەکەی بە تەریقەتەوە ڕێز و خۆشەویستی محەبەتی خەڵکی ناوچەکەش بەدەست دەهێنێ و هەر لە هەولێریش دەمێنێتەوە تا کاتی وەفاتکردنیشی واتە تا ساڵی 2003. بەڵێ کاکاوتە ئێمە باسی ناوچەی هیرانمان کرد. ناوچەی هیران ناوچەیەکی گەورە نییە. ئەم دیاردەیە لە کوردستانە زۆر سەیرە گەلێک ناوچە هەیە کە ناوچەیەکی فراوان و گەورە نەبوو بگرە ناوچەیەکی بچوو بۆ بەڵام کۆمەڵێکی زۆر خەڵکی ڕووناگبیر و ڕۆشنبیر و زانا و سۆفی و زاهید و شاعیر و ئەمانی تێ هەڵکەوتووە. هیران ئەکاتە یەکێک لەو ناوچانە یعنی من بۆ نمونە پێ دەڵێم لە کوردستان لە ناوچەی قەرەداخ تا ئیسش کە ناوچەیەکی گەورە و فراوان نییە سەدان کەسانی لێ هاتوو دەرچوون لەو ناوچەیەوە. ناوچەی مەسەڵەن بەرزنجە دێلێژە هیرانیش بەیەکێک لەو ناوچانە ئاعتیبارەکرێ. سەرەتاکەشی پێم وایە کە لە شێخ سولەیمانەوەیە کە شێخ سولەیمان حەز ئەکەم باسێکی شێخ سولەیمان زۆر چاکەی چونکە ئەو وەکو میرێک و وەکو سۆفیەکیش باس کراوە. بەڵێ تەبان میر سولەیمان یاخود شێخ سولەیمان پێشەوەی کە لەقەبی شێخایەتی وەربگرێت خۆی میر بووە. میری سۆر ناوبانج دەکرەوە میری سۆر جەنابیان لە نەوەی میر کەلۆز بووە کوڕی میر عەبدوڵڵا بووە. دیارە فەرمانڕەوایەتی منتیقەی هیران و دەشتی کۆیە و خۆشناوەتی کردووە. بەڵام لەبەروێ دیوەخانەکەی میر سولەیمان بەردەوام مەلا و کەسانی بە تەقوا و ئیماندار هاتوسەی دیوەخانەکەیان کردووە و خۆشی زۆر کاریگەر بووە بە شێخ تەهای بەدلیسی کە جەنابیان بەردەوام دۆستایەتی لەگەڵی هەبووە. ئەمە وای کردووە دوجار هەر لە سەردەستی ئەو لە بەغدا تەریقەتی شێخایەتی وەربگرێ و دیوەخانی میرایەتی بگۆڕێتەوە بە تەچێ شێخایەتی. ئیتر لەوێەوە سیلسلەی شێخایەتی بنەماڵی کاچی ئیران دەست پێ دەکات. بەڵێ کاک هاوتاگیان ئێمە باسیەوەمان کرد کە شاعر تەنها قۆناغی سەرەتایی خوێندووە بەڵام لەگەڵەوە شاتوانیوێتی بەرهەمێکی جوانی هەبێ و بتوانێت کە دیوانێکی هەبێت. چۆن توانیوێتی کەسبی معریفە بکات چۆن توانیوێتی لە ئاستیەوەیە بێ کە ئەو شعرە جوانانە بنووسێ؟ باشە شێخ جونێد لەبەرەوەی کە کوڕی سافی هیرانی بووە و نەوەی شێخ عەبدوڵڵا بووە یاخود کاک عەبدوڵڵا دیارە کاک عەبدوڵڵای سانیش شاعیرێکی زۆر چاک بووە شعرەکانی لە ئاستێکی زۆر باڵادا بوونە بەڕاستی بەڵام بەداخەوە بەهۆیەوەی دەستنووسەکانی دیار نەماون و فەوتاون لەبەرەوە لە مەیدانی ئەدەبیاتدا نەناسراوە. ئیتر کاتێک مرۆڤ لەنەوەی ئەم زاتانە بێ بێگومانەوە هەر خۆی گەورەترین پاڵنەرە بۆی ئیلهامی شعری بۆ بێت و شعر بنووسێت. دیارە بەهرەی شعر نووسین نەکرد لە لای شێخ جونێد بەڵکو بۆ تاک بە تاچی کوڕەکانی سافی هیرانی ئەو بەهرەی وەکو وەرەسەیەک هەر تەواوی بنەماڵەکە و ئێستاشی لەگەڵدا بێت تاک بە تاچی ئەندامانی ئەو بنەماڵەیە حەزی شعریان هەیە یاخود بەهرەی شعر نووسینیان هەیە ئەمە وەکو ڕەسەیەک بۆ هەمومان ماوەتەوە. بەڵام دەتوانین بڵێن ئەمە تاکە فاکتەر نەبووە بۆی کە شێخ جونێد شعر بنووسێت هۆکاری تریش هەبوونە لەوانە ئەو ژینگە عیرفانەی کە خەزان شێخ جونێد لە تەچێدا تیایدا ژیاوە بە حکمیەوەی کە تەچیا قۆناغێک بۆ مریدان و دەروێشان و عارفان و غەزەل خوێنان و دەفزەنان. بێگومان من ئەوەی کە بیزانم ئەو خانەقایە ئەو تەکی ئەوان تەنها شوێنێک نەبووە کە باسی ئاین و ئاینزە سۆفیزم و
شریعە و ئەفسانی تیا بکرێ بگرە باسی شعر و ئەدەبیات و گۆرانی و مەقاماتیشی تیا هەمیشە وەکو کۆڕێک وا بووە بۆ ئەدیب دۆستان و شاعیران و خوێندەوە ڕۆشنبیران ئەمە ئەو بی ئێوە وای کردووە کە شێخ جونێد بتوانێت تێیدا ئیلهامی بۆ بێت هەر لەگەڵ ئەوەشدا لە نەریتی سافی وا بووە کاتێک کە شعرێکی نووسیوە بانجی یەکێک لە دەروێشە دەمخۆشەکانی خۆی کردووە پێی گوتووە بە شێوەزی غەزەل و بە دەف ژەنگەوە ئەو شعرەی بۆ بڵێتەوە بۆی لە هەر شوێنێکدا هەستی بە لادان و ناهاوسەنجە کردبێ لەگەڕیتم لەو شوێنەدا دەستکاری شعرەکەی بکات و شعرەکەی جوانتر بکات لێرەوە دەتوانین بڵێن خەزان گوێی پڕ دەبێت لە نۆتە و گوێی پڕ دەبێت لە پێیوی عاشقانە و کوردانەی سافی هیرانی و شاعیرانی تری ئەو سەردەما بەڵام لەگەڵەوەی خەزان زۆر نەی خوێندوتەوە وەکو سەرەتاس باسما کرد قۆناغەکانی خوێندنی بە باشی نەبڕیوە لەبەرەوە دەتوانین بڵێن مەعریفەی شعری خەزان زیاتر بیستنی و سەمعی بووە وەک لەوەی پشتی بە خوێندنەوە بەست بێت بەڵام ئەمە ئەوەش ناگەینێت کە جەنابیان هیچ خوێندنەوەچی نەبووە بەڵکوم تاڵعی هەبووە ئەمەش لە کاتێکدا خۆتان دەزانن لەو سەردەمەدا دەستکەوتنی دیوانی شاعیران ئەوەندە ئاسان نەبووە بە حکومەوەی دەستنووس بوونە ژمارەشان کەم بووە بەڵام بەهۆی کتێبخانەی تەچیا کتێبخانەیەکی زۆر دەوڵەمەند بووە بۆ خەزان ئەوە ئەوەندە قورس نەبووە بە ئاسانی توانیویەتی کتێبی شاعیرانی دەست بکەوە و لەگەڵ هەڵدانەوەی هەر لاپەڕێک لەو کتێبانە کاریگەری زۆر باشی هەبووە لەسەر فکرێکی کاکاوتەگیان لەسەر تشکی قسەکانی کاکاوتە شعرێکی تر کاتێەوە هاتوو خەندەخان شعرێکی تری خەزانمان بۆ بە هاوکاری کاکڕوان دەست و چاو خۆش بێت فەرموو خەزان لە شعری حەسرەتدا دەفەرمێ چۆن ژیانم بەرمە سەر من دوور لە تۆ جانی شیری بێخە و خۆراک و خواردن وا بە حەسرەت پێکەنی جارێکی تۆڕانە بردی حاڵی من پرسیار بکەی هەردوو پێکەوە دابنیشی هەم ڕەفیق و هەم نشین خۆگەر یەکجار لە حاڵی دەردی من پرسیار بکەی جان و دڵ بۆ تۆ فیدایە شۆخەکەی سەر ڕووی زەوین من کە بەندی داوی تۆمە چۆن نەجاتیم بۆ هەیە هەروەکو فەرهاد لە بێستون کەوتومە داوی شیری 100,000 لعنەت لەوانەی وا کە خۆڕی سوا دەکەن وا دەڵێن ئێمەش لە ریزی عاشقانین مشتری دەم خۆشم کاک هاوتە ئێمە وەکو خەزان کە ژیانی ئەبینین دیارە هەر وەکو ئەوە کە شعری نووسیوە کە وەکو بیسەلمێنەکە لە بنەماڵەی سافی هیرانیە و ئەویش دەستی هەیە لە ئەدەبیات و لە شعر نووسین و لەگەڵ ئەوەی کە دیارە ژیانێکی تۆزێک سەختی بردوێتە سەر بژێوی ژیان وای لێ کردووە کە ناوچەی هیران بەجێبێڵێ و بێتە هەولێر و ئەنجا دوایەوەش پێگەی کۆمەڵایەتی ئەم کەسە کە مرید و خەڵکێکی زۆریان هەبوو و خەڵکێکی زۆر خۆشیان ویستووە کاریگەری زۆر بووە چونکە هەندێک جار لە شێعرەکانیە زۆر بنەمایەکی پتەوە بینی چ وەکو ڕەوان بێژی چ وەکو کێش و سەروە بەڵام لە هەندێک شعریە هەست دەکەیت ئەو هێز و توانایانیە هەرچەنە وەکو ئەوەی ئێمە بزانین گەلێک شعری فەوتاوە جا کاریگەری ئەم جۆرە ژیانەی چی بۆ لەسەر ئەدەبیات و شعری زۆر باشە حەز دەکەم لەوە دەست پێ بکەم لە زاری شێخ نەوزات کوڕی گەورەی شێخ جونێدەوە باز دەکات دوای ئەوەی لە هەولێر نیشتەجێ دەبێت لە لای شێخ ڕەئوف باوکی شێخ باز بەرزنجی کە کوڕەخاڵیەتی وەکو بەڕێوەبەر وەکو سەرپەرشتیار کار دەکات بۆ دابینکردنی بژێ و ژیانی حتمەن
زۆر جار شێخنەوزاد بە پاسکیلی خۆی و بە پەلە لە کاتی نیوەڕۆیان دەچێتە شوێنی کارەکەی باوکی پێ ڕادەگەێنی میوانمان هاتووە پێویستە بگەڕێتەوە ماڵەوە بە حکومەوەی بەردەوام ماڵەکەی و دیوەخانەکەی پڕمیوان بووە تا دوجار شێخڕەووف بەوە دەزانێت تویتر پێی دەڵێ لەمە دوادەوامەکەی تو با کاتژمێر 12 بێنەوە کاتژمێر 2 شێخنەزاد تەنانەت دەجێڕێتەوە لەگەڵەوەی کاتژمێر 12 دەوامەکەی تاوا دەبوو زۆر جار لە دەوروبەری کاتژمێر 2 دەگەیشتەوە ماڵەوە چونکە لە ڕێگادا لەگەڵ گەنج و پیر و مناڵ و لەگەڵ هەموو چنووی توێژێکدا ڕادەوەستا و گفت و لوفتی شیرینی لەگەڵ دەکردن و لە ئەحواڵی دەپرسین و ئەوانش لە هەر شوێنێکدا پێویستیان بە پرسیارکردن و پرسوڕای ئەوە بە قسەیان لەگەڵ دەکرد ئەمە وای کردووە پێگەیەکی کۆمەڵایەتی بەهێزی هەوی بێگومان و هەم ئیشکردنەکەی و هەم ئەم پێگە کۆمەڵایەتی و میوان دۆستەکەی و دیوەخانە پڕمیوانەکەی وای کردو زۆر مەجای ئەوەی نەبێت بنووسێت بەڵام لەگەڵ ئەوەشدا ئەو شعرانی کە لە دیوانەکەی هاتوون ئەوە تەواوی شعرەکانی نییە بە تایبەتی خەزان بە حکمی ئەوەی هەستێکی کوردایەتی زۆر زۆری هەبووە کە ئەوەش هەم لە ناوچەی هیرانەوە بەیماوەتەوە کە ناوچەی هیران لانەی شۆڕش بووە چەند جار خاپوریش کراوە شعری کوردایەتی زۆر زۆری هەبووە بەڵام بەداخەوە وەکو باز دەکەن لە کاتی کۆڕەوەکە کەسێکی نزیکی خۆی لە ترسی ئەوەی ڕژێم بێتە ماڵەکەی و ئەو دەستنووسە کوردیانە ببینێت ئەو شعرە پڕ لە هەستەنەتەوەیاتیانە بینێت ڕەنگە تەواوی بنەماڵەکەیان لە ناو بات قەنەعەت بە خەدیجەخانی هاوسەری دێنێت کە پێویستە بە زووترین کات ئەو دەستنووسانە بسووتێنرێن بەداخەوە هەر ئەو کاتە لە حوشەی ماڵەکەیدا بەبێ ئاگای خۆی تەواوی ئەو دەستنووسانە لە ناو دەبردرێن لەبەرەوەشە شعری پڕ لە هەستی کوردایەتی ڕاستە تێیدا بەڵام زۆرینەی سوتاوە بەڵێ بەداخەوە وەزان کاتیەوە هاتووە گەر کاک حەمید و کاک ڕوان شعرێکی ترمان پێشکەش کاک ڕوان فەرموون ڕەنگی خەزان دەوڵەمەندان وازەکات تەوزیعەکەن ئەمما ئەتوو وا منی بێبەش لە گەنج و شەوکەتی ڕوخسارەکەت کوشتنی عاشق بە شەرعی مستەفا جایز نییە تۆ منت کوشتووە بە عیشوە و ناز و لەنجەولارەکەت خۆ ئەگەر بی بمکوژی لۆمەت ئەکەن ئەحباب و یار پێتەڵێن جایز نییە ئەم کردەوە و ڕەفتارەکەت دەسەڵاتی من چییە قوربان وەگەر بێی بمکوژی حازرم من دائیمە بۆ ژێر پەت و سێدارەکەت ڕەنگ و ڕوخسارم وەکو ڕەنجی خەزان وازرد بووە چاوەنۆڕم من هەموودەم دیدەنی و دیدارەکەت دەم خۆش کاک حەمیدجان دەست و پەنجە خۆش کاک ڕوانگیان دەست خۆش کاک هاوتاگیان سەبک و قاڵبی شارەکانی چۆن بووە و چۆنیش نازناوی خەزانی هەڵبژاردووە زۆر باشە تەبەی وەکو باسمان کرد لەبەرەوەی سەرچاوی ئیلهام بەخشی خەزان بە دەرەجەیەک حەزرەتی سافی بووە ئەمە وای کردووە هەر لەسەر ڕێچکەی باو باپیرانی شعری کلاسی بنووسێ وەلا شعرەکانیدا خالبی تەفعیلات عەڕوزیەی بەکارهێناوە خۆشتان دەزانن ئیشکردن لە مەجالی کێشی عەڕوزی عەرەبیدا بەڕاستی قورسە بۆ شاعیر ئاسانیە بەڵام تا حەدێکی باش شاعیر توانیوێتی حەق بە شعرەکانی بدا لەو مەجالە ڕاستە بەشێک لە شعرەکانی بە بەراورد لەگەڵ شعرەکانی تری لە ئاستێکی نزمتردایە بەڵام پێم وایە گشت شاعیرانی کلاسیک کێشی پەنجەی کوردیشی بەکارهێناوە ئەوشی بەکارهێناوە بەڵام زیاتر حەزی لە کێشی عەڕوزی بووە هەم بە تەئسیراتی سافی و هەم لە هەمان کاتدا خەزان حەزی کردووە لەو شاعیرانە بێ کە بە کەمترین وشە زۆرترین مانا پەخش بکات و زۆرترین واتە بگەێنێت دیارە ئەمبی لە شعری کلاسیکدا فەراهەم دەبێت بە پێچوانی شعری سەردەمەکانی تر کە ڕەنگە شاعیر زۆرترین وشە ڕیز بکات بۆی مانایەکی کەمتر بەدەستەوە بدات بە بەراورد بە شعری کلاسیک ئەمە هۆکاری سەرەکی بووە لەوەی کە شاعیر شعری کلاسیک بنووسێ و زائیدەن دەگەڕینەوە سەرەوەی بە حکومیەوەی خەزان ئاستی خوێنی تەواو نەبڕیوە
و هەروەها خوێندنەوەی تەنها لە چواردەوری چەند کتێب و چەند دیوانی شاعرانی ئەو سەردەمە و هەروەها فارسیشی زانی و فارسیزان بووە و عەرەبیزانیش بوون. بەڵێ بە حکمی تەچێ و میوان و ئامۆژۆکردنی میوانان دیوانی حافزی شیرازی خوێندوێتەوە، ئەدەبیاتی گوڵستانی سعدی شیرازی خوێندوێتەوە، بەڵام ئەوە کیفایەت نەبووە بەڕاستی هەر لەبەر ئەوە زۆر نەپڕژاوتە سەر زانستە چڕوپڕەکانی علم العەقلیە و نەقلیەوە زۆر نەخزاوتە نێو سێ کوچکەی علم البەلاغە و ڕەوانبێژی. لەبەرەوەش دەتوانین بڵێن کاتێک خوێنەر دیوانەکەی دەخوێنێتەوە بە ئاسانی لە شعرەکانی تێدەگا و زۆر ڕوبەڕووی ئاستەنجی نابێتەوە بۆ حاڵی بوون لێی، بەڵام لەگەڵ ئەوەشدا هەموو جۆرەکانی ڕەوانبێژی بەکارهێناوە لە شعرەکانیدا هەندێک تەشبیه و هەموو جۆرەکانی بەکارهێناوە. زۆربەی شعرەکانیشی لەسەر دوو بەحری وەزنن، هەزەج و ڕەمەلە زۆر ڕاستە زۆر ڕاستە. حەزەکەم ئاماژە بە دێرێکی بدەم کە لەو شوێنێدا بە بڕای خۆم زۆر جوان پێکاوێتی دژێکی بەکارهێناوە. بەڵێ دەفەرموێت زولفەکەت لادا لەسەر ڕوت چاوەکەم جائیز نییە، چۆن دەبێت کافر لە جەننەت بێ و منیش لەو ناڕەدا. ئەمە نمونەیەکە لەوەی کە شاعیر لە هەندێک شوێندا زۆر جوان ڕەوانبێژەکەی پێکاوێتی شعری جوانی نووسیوە و سبارەت بەوەی کە بۆچی نازناوی خەزانی هەڵبژاردووە. دیارە خەزان لە ماوەی تەمەنیدا کۆمەڵێک لە نەهامەتی و دەردەسەری و ماڵوێرانی زۆری دیتووە و ئازاری زۆری چەشتووە بە لە دەستدان و فیراق و مەرجی ئازیزانی بە شێوەیەک کە نازناوی خەزانی هەڵبژاردووە. ئەو وێنایەمان بۆ نمایش دەکات، ئەو مەشەدەمان دێتە پێشچاو کە چۆن کەسە نزیکەکانی خۆی وەکو گەڵایدارێک بینووە کە بەرچاوی خۆیەوە هەڵوەریون. لەبەرەوە دەتوانین بڵێن هەڵبژاردننی ناسناوی خەزان ڕێک تعبیر لە ژیانی پڕمێنێتی خۆی دەکات. بەڵێ بێگومان خەزان کە لە ئەدەبی کوردیا بە پاییزیش باسکراوە لای زۆر شاعیرانی کورد خەزان و دەربڕینە لە حاڵەتێکی ڕەشببینی یا ناڕەحەتی یا ژیان یا هەڵوەرین یا ئەم بڵێن ئەم دژواریەی کە لە ناو ژیانی خۆیانە هەبووە. دیارە ئەوش کاریگەری خۆی هەبوو بەتاکید ئەمەش کاریگەری خۆی هەبووە و زایدەوەکو باسمان کرد ئەم ژیانە پڕمێنێتێک کە تیایدا ژیاوە. دوایین پرسیار حەزەکەم لەسەر ئەوە بیکەم جگە لە خەزان و لە دوای شاعری گەورە سافی هیرانی چەند کەسی تر وەکو ئەو بنەماڵەیە هەڵکەوتون وەکو شاعیر و وەکو نووسەر؟ بەڵێ وەکو باسم کرد مەسەلەی شەعر نووسین و ئەدەب وەکو بەهرەیەک و وەکو ویراسەیەک بۆ تەواوی کوڕەکان و نەوەکانی سافی ماوەتەوە. ئەوە تا سۆزی کە براگەورەکەی خەزانی شاعیرە، هەروەها شێخ جونێد وەکو باسی لێوە دەکەین، هەروەها وریا کە ناسناوی شاعری شێخ عەبدولکەریمە کوڕی حەوتەمی سافیە بە خۆشحاڵیەوە ئێستا بەندە لەگەڵ شێخانە کە ئەویش لە نەوەی خەزانە و کوڕێکی لێهاتوو بە کەفاعەتی نێوبنەماڵەکەمانە بە خۆشحاڵیەوە لەگەڵ مامۆستا نیازمەستی کە بەڕاستی گەنجێک کە جێ پەنجەی دیارە وە نووسینی زۆر جوانی هەیە ئەویش لە مەجای شعری کلاسیکدا شتی جوان دەنووسێت. هاوکات لەگەڵ شێخ وشیار نابێ ڕۆڵی مامۆستا محەممەدی مەلا مستەفا هیرانیش بەرز نەنرخێنین. بەڕاستی ئەو هەم لە دیوانی سافی و هەم لە دیوانی خەزان و لەو دیوانی وریاش کە ئێستا کاری لەسەر دەکەین و بۆ هیوایان بە زووترین کات بیخێنە بەردیدی خوێنەران ئەمان هەموو ڕۆڵیان هەبووە. زائیدەن حەز دەکەم ئاماژە بە ڕۆڵی جوانی کوڕەکانی خەزان بدەم کە لەم دیوانەدا ڕۆڵی باشیان هەبوو، هەم لە پاراستنی دەستنووسەکانی کە شێخ نیهاد بەشێکی زۆر لە دەستنووسەکانی پاراستووە، شێخ دلێر لە پێداچوونەوەی دیوانەکەیدا، شێخ نەوزاد و شێخ زیاد و شێخ سەفینیش لە جێڕانەوەی سەر و سەرگوشتەکانی سوودی زۆریان گەیان بەم دیوانە. نمونەیان زۆر بێت. هیوادارین ئەم ناونیشانە و ئەم شعر و ئەدەبیاتە لە ناو بنەماڵەی سافی هیرانی و ئەم هەموو نووسەر و شاعیرەدا هەر بەردەوام بێت و چاوەڕێی کەسانی تریژەکەین لەم بنەماڵەیە ئەدەبی و نەری خۆیانە. بینەرانی خۆشەویست، لە کۆتایی ئەڵقەیەم جارەی قەلەندەرخانە زۆر بەخێرهاتنی برای ئازیز کاک هاوتا هیرانیەکەین لەگەڵ برای ئازیزم کاک ڕوان عەدنان جەمال بە ئامێری عود کە بەشدار بوو لەگەڵمانە بەخێر هاتن، بێگومان لەگەڵ هاوکارم خەندەخان. ئێستاش بەرنامەکە کۆتایی پێدێنین بە خوێندنەوەی
شعرێکی خەزان لەلایەن خەندەخانەوە هەر شاد و کامران بن. مەراقی فیراق تابەکەی من هەر بەناڵم کوێری تاریقی فراق ساوەرە ڕەحمێ بە حاڵم بگرە ڕێگەی ئیتیفاق چی دیتانم لێ مەدە چونکی ڕەقیب پێی خۆش دەبێ کەی دەبێ شاد بم بە وەسڵت با لە دڵ دەرچێ مەراق خۆگەر وادم نەدەیتێ چۆن دەبێ من بێمەلات وادی وەسڵم پێ بدا تۆ پێم مەدە بادەی شیقاق لار و لەنجەت زۆر شیرینە خۆ ئەگەر بێی ڕابری حاڵی دەردی من بپرسی ئەی جەمالی گشت عێراق سەد تەبیب بێ چاری عاشقی پێ عیلاج ناکرێ ئەبەد تۆ تەبیبی حاڵی دەردم پێم مەکە گاڵتە و مەراق ئەی خەزان بەسیە لە ژینت بۆچی وە بەرگەشتە بووی یان بڕۆ خۆت جان فیداکە یا لە دڵ دەرکە مەراق